چین و توێژەکانی کۆمەڵگا بەردەوام لە پشتگیری و پشتیوانی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدانی لیستەکە و ئەو لیستە سەوزا بە ئاواتی سەوز و ڕاستەقینەی خۆیان دەزانن. لەو چارچێوەیەدا گەنجانی قەزای کفری پاڵپشتی سەرجەم کاندیدانی لیستە سەوزەکەی یەکێتی نیشتیمانی کوردستان دەکەن و ئاوات و ئامانجەکانیان لە چارچێوەی ئەم لیستەدا بەدی دەکەن. هەروەک داواشیان لە سەرجەم گەنجانی دیکەکەر بە هەموو شێوەیەك پاڵپشتی ئەم لیستە و کاندیدانی بکەن و دەنگی پێبدەن، چونکە هەمیشە یەکێتی بە خزمەتکاری ڕاستەقینە و حزبی ڕاستەقینەی سەرجەم چین و توێژەکان دەزانن بەتایبەت گەنجان. گەنجان و لاوان وەک توێژێکی گرنگی کۆمەڵگا پشتگیری و پشتیوانی خۆیان بۆ سەرکەوتنی لیستی ژمارە 266 و کاندیدەکانی دووپات دەکەنەوە. بەڵێنی ئەوەش دەدەن بە هەموو لایەکیانەوە کاری تەواو بکەن بۆ سەرخستنی ئەو لیستە، چونکە وەک خۆیان باسی لێوە دەکەن ئامانج و ئاواتەکانی خۆیان تەنها لە لیستە سەوزەکەی یەکێتیدا دەبینن. داواکاریشن کە سەرجەم لاوان و گەنجانی کوردستان لە ڕۆژی هەڵبژاردندا لیستی ژمارە 266 یەکێتی نیشتیمانی کوردستان بکەنە ئامانجی سەرەکی خۆیان. من گەنجێک پشتگیری خۆم دەرەبڕم بۆ ژمارە 266 لیستی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق، چونکە من ئەو لیستە بە لیستێکی باش دەزانم و هەموو ئامانجەکانی گەنجانی تیا ببینم و هیوادارم مەسەلەن یەکێتی نیشتیمانی کوردستان سەر بکەوێت و بتوانێت لەم هەڵبژاردندا سەرکەوتنێکی باش بەدەست بێنێ. و گەنجێکی شاری کفری دەنگ دەدەم بە لیستی 266 پەرلەمانی عێراق و بۆ بەدیهێنانی مافەکانی کورد لە پەرلەمانی عێراق، و هیوادارم هەموو گەنجێک دەنگ بدات بەو لیستە. وەکو گەنجێک هیوادارم گەنجان هەوڵ و کۆششیان بخەنە گر بۆ ئامانجەکانیان لە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان. لە گەنجان و لاوان ئاماژە بەوەش دەکەن کە ئەوان وەک توێژێکی گرنگی کوردستان شانازی دەکەن بە یەکێتی نیشتیمانی کوردستان و لیست و کاندیدەکانیەوە، چونکە مێژووی پرسەروەری ئەو حزبە سەلماندوویەتی کە هەمیشە خەمخۆری گەنجان و لاوانی وڵات بووە و داکۆکی کەری سەرسەختی ئەوان بووە. من وەکو گەنجێکی شاری کفری خۆم ڕۆشم بۆ کارتی دەنگدانەکە و کارتی دەنگدانەکەم وەرگرتووە. خۆم یەکلا کردووەتەوە کە دەنگ بە لیستی ژمارە 266 بدەم، کە ئەمە لیستێکی شیەوە کە من بە بۆچوونی خۆم وای دائانم کە ئەم لیستە لیستێکی شیە و ئەم لیستە پێویستە بە یەکێتی نیشتیمانی کوردستان، و ەم لیستەش نەمێنێت یەکێتی نیشتیمانی کوردستانیش نەمێنێت، ئازادی لە کوردستانە نامێنێ. خەڵکی هەموو کەسێک هەموو گەنجێک بۆی دەرکەوتووە کە ئەم ئازادی و دیموکراسیە کە لە کوردستانە هەیە پێویستە بە یەکێتیوە و هەمووی لە یەکێتیەوە. من وەکو گەنجێکی شاری کفری دەنگ دەدەم بە ژمارە 266، هیوادارم هەموو گەنجێک دەنگی پێ بدات. ئەو لیستە لیستێکی سەرکەوتووە و ئینشاءڵا هەر سەرکەوتووش دەبێت. لیستی شەهید و ئەنفارکراوەکانە، لیستی هیچ کەس و لایەن یەک نییە مزای دەبەسەریوە بکا، و داواکارم لە هەموو لایەنگران و هەواڵگرانی یەکێتی دەنگ بەو لیستە بدەن و بە ئەو لیستە سەرکەوتوو بێ و بە کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان. من وەک گەنجێکی شاری کفری دەنگ دەدەم بە ژمارە 266، هیوادارم هەموو هاوڵاتی دەنگی پێ بدا. دەنگی خۆمان حازر کردەوە بۆ لیستی 266. هیوادارم ئەوەی کورد کە خۆیان ناسێتەوە هەر یەکێتی نیشتیمانی کوردستان بووە، کە ئەم لیستەی سەکە بۆتە ماڵی ئەو 266 تاکۆتوانن دەنگیان پێیان بدەن، دەنگ خۆیان بە فیڕۆ نەدەن. با جارێتر ئەو زوڵمە و ئەو کارەساتەی سەردەم باسی لێڕخاو کە نەگەڕێتەوە بۆ لامان. جێی ئاماژەیە تا دێت بازنەی فراوانی پشتگیری و پشتیوانی هاوڵاتیانی سەرجەم شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان بۆ ژمارە 266 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی زیاتر و فراوانتر دەبێت، چونکە تەنها یەکێتی بووە کە لە هەموو قۆناغ و سەردەمە جیاوازەکاندا بە پلان و بەرنامە تۆکمەکانیەوە لە خزمەتی کۆمەڵانی خەڵکی کوردستان و عێراقدا بووە. دڵنیا محمود، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای کفری.